لباري جينجي عراق وقفت قودة كم دكتور عادل مختار شار زي بواري جينجا العراق راستو خوميواني من الدكتور عادل زور بخير بي سباسي عما دابون تكم ليجني جينجا وتندرستي برلماني عراق دلي تنياهو كاري بيزبوني جينجا العراق يلقانو تيكانن ايوا بيتانوا كسنيا ما هو كارا بسم الله الرحمن الرحيم من ای خوای بخشنده مهربان زور سپاس بو ایوا و بینرانی کردستان بیستو سر من بله همشتک دموید بسی شتک کم و شتک روم بکم و پیزبونی جنگ سه زوری هی پیزبونی گازی و پیزبونی بابلین تونت اوی پیدوتری و پیزبونی اویش من هی پیزبونی گازی اوی که لیجنی جنگی پرلمان عراق آمنجی پی کردوه راسته که اویه اما باوی سوتانی گاز اویه باوی سوتانی گازی هاولو و در اینانی نوتو عراق دوام دولت لدوای روسیا لسوتان دنی گاز ده بویه شتیکی سرشتیه که پیزبونی جنگه هبید بلام لهمان که ده پیزبونی آوی معنیه که مترسیه که زور گوریه اصلا ریجه که العراق گره برز بوته و اوانه که برپرسیاری سرکین لمروه و خودی دولت و خودی حکومت کنجی که صدان و تپینزی پیزبونی جنگا به های خودی دولت و یوتنیا صدان پینزی بله یعنی چون صدان و تپینزی حکومت خویتی؟ یعنی وعتا کسانی که برپرسن لبابلن پیسکرنی جنگ بنمونه وزارتی یا خود امانتی بغدا که بابلن زبل و خاشاک فرده دانه نیو روبارکانی عراق اما وکو حکومت ولی همان که دستن لینه که دی که جماره خیالی پیوانی من هی کاتک تو اب جماران لبرساو دگرید رجی او کم دبیتو کاتک تو زبل و خاشاک و تنانت بابلین مادکانی دیکش فرده تیت نیو او اما بیزبون جنگ برز دکات و بوی دلیم حکومت بر پرسل صدان و تپینزی بلا لهمان که ده سیری بیزبونی گازیب که هموی دولتی بر پرسنک خالکانی که دیکا و بوی امانا هموی انشت سرکی کن لعنی سرکی پیزبونی جنگ خودی حکومت و خودی دولت و تنیا صدا پینزی لطاک کن و وزارتی تندرستی کسانی که برپرسن سوار لعنی گورن وزارتی پیش سازی وزارتی تندرستی وزارتی نوت واروها وزارتی شاروانی امانا سوار وزارت زبلاحای که گورترین لعنی برپرسن لپیزبونی جنگ بنمونا زور بین خوشخانه کن باش ماوکانی خواه انفرده در نورو بارکان اما یکی که لحو کارکانی پیزبونی جنگا ما ترسی که زور زور گورشه لامان که ده ماده تندکان وکو آنه که لوزارتی پیش سازی وزارت اندرستی ها به همان شو فرده در نورو بارکان اما جب خواه زاره که دیکه جنگا پیز ده بیتا وکواتا لو سی زوره همانه و لهموشی هم ترسی داتر پیزبونی آوه نو پیزبونی گاز وکو اگر بیرشتن بیت ماوی سی سال پیش استا او دمه ای که لبسر جهرهای بونک دروز بو با های پیزبونی آوه و که آوه که زور پیزبو بابله نزیکی بابله 100,000 کسو نخوشخانه کنه و حکره که پیزبونی آوه بو که آتا پیزبونی آوه لهموشتی که مترسی داتر و العراق لهمو زیادتر دوائی بسر متینه پر سرطه قصد العراق پیزبونی گازی من هست و پیزبونی آویش من هست. آیا پیزبونی تندیش من هست؟ بله اما زوریک من هی که پیزبونی جنگ تونده لو حالتانه که پیزبونی جنگ زور برز دبیته و اما همان او یک پیوندی با او هی که تک او که برای جنگی زور پیز دبیته اما از که تانه که روبروی اما دبینه و که تک سرچاوکانی او من پیز دبنو و او که کم دبیته و کود زنن استا
ئاو لە ئێران و تورکیا ڕێژەکەی کەم کراوەتەوە بۆیە ئاستی ئاوی ڕووبارەکان کەم بووەتەوە یاخۆ دەردانی ئاو لە دەوروبەر لە بابەستە چاوی ڕووبارەکان کەم بووەتەوە بۆیە خودی ئاو لە ڕووبارەکان کەم بووەتەوە بۆیە بەمان شێوە کاتێک تۆ گاز دەسوتێنی ئەمە ژینگە پیس دەکات زۆرەکانی نەخۆشی ئەو نەخۆشیانەی کە بەهۆی پیسبوونی ژینگەوە دروست دەبن لە شێرپەنجەوە بیگرە لە نەخۆشی لە خۆشەکانی پێست بکەون دامی هەنە سەدانەوە بیگرە نەخۆشی گورچیلەکانەوە بگرە زۆربەی ئەم نەخۆشیانە دەبینیت لە بەسڕان بۆ سی چونکە بەسرە ئاوی پیسە گازی پیسە تەواوی زۆرەکانی پیسبوونی ژینگەی تێدایە بۆیە لە بەسرە زۆر جوان بەردەستکەواتە دەکرێت پێم بڵێ کە هەر سێ جۆری پیسبوونەکەمان هەبێت لەسەر عێراق ژینگەکەی چۆنە چ مەترسیەکە لەسەر دانیشتوانەکەی ڕاستەکەی ژینگەی عراقی ژینگەی شتا بڵێ ماندووە و ئەمە شتێکی ڕوون و ئاشکرایە حکوومەت هەرچەندە هەواڵ دەدات کە بابڵێ سوتانی گاز کەم بکاتەوە و هەوڵ دەدات سوود لە ئەزمون وەربگرێت بۆم بابەتە بەڵام تاکو ئێستا ئەمە هەوڵگەڵێکی سەرەتاییین ڕەنگە بگاتە ملیارێک و نیو باوڵێ مەتری چوارگۆشە بەبراوە بە بەرەمێرانی گاز و سوتانی گاز ئەمە ژمارەیەکی زۆر کەمەوە هیچ نیە چونکە ئێمە ساڵانە نزیکەی 17 تریلیۆن مەتر گاز دەسوتێنی ژمارەیەکی زۆر بچووکە بەڵام باش هەر باشەکە دەستمان پێ کردووە لە ئەمان کاتدا پیسبوونی سەرچاوەکانی ئاو کەواتە ئاوی عراق ژینگەی عراق ژینگەیەکی پیسە و تاکە شتێک کە ئێمە دەتوانین وەکو چارەسەر بگرینەبەر ئەوەیە کە دەردانی ئاو زیاد بکەین و سوتانی گاز کەم بکەینەوە بۆ ئەوەی بتوانین کە ڕێژەی پیسی کەم بکەینەوە لە ژینگەدا و دەمەوێت ئەوەش بیر ئێوە بخەمەوە ساڵی ڕابردوو کە دەبێت وەزارەتی ژینگە داوای لە وەزارەتی سامانە سروشتیەکان کرد کە یاخود لە وەزارەتی سەرچاوەکانی ئاو کرد کە دەردانی ئاو زیاد بکات و ئاوی زیاتر بەربدرێتەوە بۆ ڕووبارەکان لەبەرەوەی ئاوی ڕووبارەکان بە دەرەجەیەک زۆر ببوو وەزارەتی ژینگە هانەی بۆ وەزارەتی سەرچاوەکانی ئاو برد بۆ ئەوەی پیسبوونی ژینگە کەم بێتەوە زۆر سوپاس دەکەم دکتۆر عادل مختار شارەزای بواری ژینگە لە عێراق لەگەڵم بووی دەستخۆش